ئەم ساڵ ساڵێکی تایبەتە بە نزبەت تەلەبەکانمان ژمارەی تەلەبە ئەم ساڵ زۆر زۆرە لە شاری کەرکووکەوە لە هەموو شارەکانی عێراقەوە معدلاتێک زۆر بەرزە تەوجیهی سەرۆکی وەزیری تەعلیم عالی خطەی شاندانەوە زیادی نسبەت القبول بۆ هەموو کولیەکان تایبەت بۆ کولیەکانی پزیشکی بە هەمونیە کولیەت بۆ تۆبەسنان و سەیدەلە ژمارەی تەلەبەکان ئەمساڵ زیادە بێتەوە حەتا بتوانن ئەو هەموو تەلەبانە وەرگرن ئەو تەلەبانەش کە ناویان دەرناچێت لە قبولی جامیعاتمان ئەتوانن بۆ کولیاتی مەسائی خۆمان تەقدیم بکەن هەر بە گوێرەی تەوجیهاتی سەرۆک وەزیری تەعلیم عالی ئەمساڵ زیادمان کرد نسبەت قبول لە هەموو دراساتی مەسائی شەوان حەت بتوانن ژمارەی تەلەبەکان هەموویان وەرگرن لە زانکۆی کەرکووک ئەوانش کە حسەیان نابێ ئەو لە زانکۆی کەرکووک ئەتوانن تەقدیم بکەن بۆ کولیاتی و جامیعاتی زانکۆکانی ئەهلی کە مەوجودە لە شاری کەرکووکەوە.